لەسەر ڕێگری کردن لە پەرەسەندنی ئەو دیاردەیە کردەوە. بابونەی ڕۆژی جیهانی نەهێشتنی جگەرە کێشانە و بەمەبەستی هۆشیارکردنەوەی هاوڵاتیان لە شوێنە گشتیەکان، فەرمانگەی تەندروستی کەرکووک کۆڕێکی ساز کرد لە ژێر دروشمی بازرگانیکردنی نایاسایی بۆ بەرهەمەکانی تووتن ڕاگرن. ڕۆژی جیهانیە بۆ نەخواردنەوەی جگەرە. ئەم ڕۆژە لە هەموو جیهانە ئاهەنگە گێرن. مەبەست لە هەنگران لەم ڕۆژە ئەوەیە کەەوە چشکێتە سەر خراپی جگەرە بە هەموو جۆرێکی بین خواردنەوەی تووتن بە هەموو جۆرێکی، ئەگەر جگەرە بێ، ئەگەر نەگیرە بێ، ئەگەر ئەم جگەرە ئەلیکترۆنیانە بێ کەەوە ئێستا بڵاو بۆتەوە، لە هەمان کاتایە لەم ڕۆژەیە هەوڵەین کەەوە ئەوەی کەەوە جگەرە خواپی بێن بەس ئەمڕۆ جگەرە مەخۆ. بەشکم واتوانین بۆی کەوا بیانیش نەیخۆی تو هەتا هەتایە نەیخۆی. بەشێک لە کارمەندانی تەندروستیش ڕای دەگەێنن جگەرە کێشان زیان بە تەندروستی و باری ئابووری مرۆڤ دەگەێنێت. هاوکات حکومەت و کۆمەلگا و خێزان و پەروەردەش بە لێپرسراو دەزانن لە بەرامبەر زیاتر پەرەسەندنی ئەو دیاردەیە. جگەرە زەرەری زۆر هەیە لەسەر کۆمەڵگا، خاصەتەن یعنی خاصەتەن یەکێ ئەگەر جگەرە بکێشێ لە جێگەیە داخراو بێتن، خۆزگا ینی هەمومان وائیمان هەبێتن بەو شتە محاربەی ئەو کەسانەش بکەین، ینی کە لە ژوورێک دانیشن و جگەرە کێشن. کۆنتترۆل نەکراوە بەو شێوی کە پێویست بێ. من بەلای خۆم پێم باشە نە یەک ڕۆژێک جگەرەنی کێشێەوە ئەنەما ئەو دام و دەستگەیانە ئەو چێشتخانانە ئەو ڕستۆرانتانەی کە لە شارەکەدایە هەلای خۆیانەوە نێڵنجگەرە بچێتە ناو بابڵین ڕستۆرانتەکانەوە ئەو شوێنانە واهینە تا ئەو کەستە خۆی هەست بکە کە شوێنێک نییە بۆ جگەرە کێشان، شوێنێکیشی تایبەت ئەگە دانن بۆ جگەرە کێشان لەوان بۆچوونی من لە ماوەیەکی زۆر کەمە خەڵکیێکی زۆر لەوانێتەوە لابێتەوە لە جگەرە کێشان. بەبوونی ڕۆژی جیهانی نەهێشتنی جگەرە کێشان بە تایبەتی لە شوێنە گشتی داوا لە هەموو برایانم خوشکانم ئەکەم لە هەموو شوێنە گشتیەکان بە تایبەتی ناوپاس ناو شوێنە گشتیەکانە جگەرە نەچێشن. بە تەنها ئەگەر بۆ یەک ڕۆژش بێ جگەرە نەچێشن سوودێکی گەورە گەینێ بە هەموو کۆمەڵگەکەمان. لێکۆڵینەوەکان دەیسەلمێنن جگەرە زیاتر لە 4000 مادەی کیمیایی تێدایە و دەبێتە هۆی نەمانی مادەی کۆلاجین. زیانی گەورە بۆ سەر تەندروستی مرۆڤ هەیە. بۆ ئەو مەبەستەش فەرمانگەی تەندروستی کەرکووک بە بەردەوامی هاوڵاتیان لەو زیانانە ئاگادار دەکاتەوە. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. هێزە ئەمنیەکان ناوچەی جبەیان لە پارێزگای ئەنبار کۆنتڕۆڵ کردەوە و فرۆکەکانی عراقیش چەند گرتبوونەوەیەکی داعشیان بردمان.